ژمارەی کەڵ لە بژێری گوێلە موزیکە دەگرێت. ئەگەر زانیتی کام گۆرانیە دەبێ خەون خڵات پێت وای دەیزانی؟ ئیشەڵە ژمارەی کەڵ بژێرە؟ سێ ژمارە سێ. چۆن یەکسەر وت کەژێ هاوتە؟ لە لەحنەکەی ڕادیارە دەزانم کەژێ هاوتە. وتت زۆر گوێ لە گۆرانیە وشتانە ناگرم، بەڵام یەکسەر بڕیارت دا. ئەخێرەوە گۆرانی چی لەسەر پێشمەرگەیە وەتەنیە هەردەی بزانم. کاگی حەتۆ چی دەڵێ؟ پێت وایە وەڵامەکەت زۆر زۆر ڕاستە.